ئەلۆ. کاکە چۆنی؟ ئەلۆ کاکە، بە تەلەفۆنیش بڕێک باش تەلەفۆن بکە، دەنگت لێک عالی نابی، فەرموو. بابا دەنگت باش دیارە لای من کاک تارق، ڕەنگی شوێنی تو خراپ بی و تەلەفۆنیم باشرە. ئەوە کاکە من ناوم قادر نادرە. ئێمە ڕێکخراوی 17ی شوبات پەیوەندی بە ناوەندە نێودەوڵەتیەکان دەکەین، ئیش لەسەر مافی مرۆڤ دەکەین. ئێوە زۆر خەڵکتان گرت، یەک لەوانە ئیدریس سەلیم مەخموری هەیە. دەکرێت بزانین سەبەبی چییە بگیرا؟ چکۆمە ئەو راپۆرتەی دەدەین یەکێتیە. ئیدریس سەلیم مەخموری، ئیدریس مەخموری، ئیدریس سەلیم مەخموری. چکۆمان راپۆرت دەدەینە یەکێتی ئەوروپا، لەگە پەرلەمانی ئەوروپا و پەرلەمانی سوید contact مان هەیە. وەزارەتی دەرەوە لەو هەفتەی لە کنەنگۆ گیرایە. دەمە بەڵێ ئەم دەدەوێ بابە لە کنەنگۆ گیرا 6 مانگ و 17 ڕۆژە بەبێ ئەوی بدرێتە مەحکەمەی. نەگیرا نەگیرا کاتێک بەبێ مەحکەمە و حاکم دەکرێمە کەسێک نەگیرا. کاکە من 100% دڵنیام، 100% دڵنیام لە کنەنگۆیە 6. ئەو دەنگەی بڵاو کەمەوە بڵێم دەڵێ مدیری ئاسایشی هەولێر دەرێ ئیدریس سەلیم نەگیرایە لە کنەما. ئەی لە چێ گیرایە؟ ئەتوو بەڕێوبەری ئاسایشی هەولێری لە چێ؟ با براکەم ئەتوو مەسوولی ئەمنیەتی خەڵکی ئی شارەکی، ئەو خەڵکە دەگیرێ ئی شتە دە دیفاع. ئەمن پێ دەرێم، ئەمە پێ دەرێم دەکنەمە ئەو ئیدریسە نەگیرایە، نازانم کێشە بەبێ قراری حاکم هیچ کەسێک لەکنەمە نەگیرا، نەگیرێ غەیری ئیدریسیش بێ قراری حاکم نەگیرایە. باشە تۆمەکەی چییە؟ قەی ناکەەوە گرتیتان تۆ من ئەخر ئەمە دەما دەدەینە. ئەمن ڕێکخراوەکی مافی مرۆڤین، داکۆکی لە ئینسان دەکەین. براکەم ئەتوو مەسئولی ئەمنی، ئەمە ڕێکخراوەکی دەرەوەینە، من ناتوانم. یعنی ئێستا ئەو پرسیارم دەوێ، لە کنەنگۆ نییە ئیدریس سەلیم لە بەڕێوبەری ئاسایشی هەولێری نییە؟ ئەو دەنگە بڵاو کەمەوە. بڵاو دەکەوێت، بڵاوکەوە، لەکنە من کەسێک نییە بەبێ قراری حاکم گیران. ئەزانم، ئاخرەت دەرێ ئیدریس سەلیم مەخموری لە کنەمە نییە و بە ئەگە گیرابی بە بڕیار و بە بڕیاری حاکمی گیرایە. بە ڕەئیت و تۆمەکەی چییە؟ دەکرێت بزانیت؟ چکو ئەمە بەڕاستی 6 مانگ و 7 ڕۆژە تاوانە، وانە 6 مانگ و 17. با ئێمە هاجە دێنەکنە ئێمە چ بێمەوە لە بۆ یەک پرسیاری سەریع بێمەوە. هەر کەسێک کاکە، هەر کەسێک تەلەفۆنی برم کاتن پرسیار لە خەڵک کاتن ناتوانن بلزم لێ جواب بینەوە. بەس ئەمە ناوی خۆم من ناوی خۆم دایە، تێدەگەیت؟ تو بەڕێوبەری ئاسایش ناوی خۆم دایە کاکە، بپرسە. بە هەر حال بە قسە 1002 بەکە. بە هەر حاڵ تۆ گوتت کە باشە براکەم، کاتێکی خۆش.